ئەڵێ لە کاتی ئەو جەنگەیا خەڵکێکی زۆر مورتەد دەبنەوە ئەچنە پاڵ کافر و بێدینەکان. پێی لە نزیک ئاسمانی شەڕەکەوە تێ ئەپەڕێ ئەکەوێتە خوارەوە ئەمرێ. وە ئاخر کەوتنی ئەوانیشە هەستانەوەی نیە لە دواوە وە ئاخر بردنەوەی دەوڵەتی ئیسلام فەرمێ نەوەی یەک بەرە باو سەد ئەولای لەگەڵا بۆ سەیرەکە یەکێکی دەرنەچووە لە شەڕەکەیا ئەمەگەر لە موسڵمانانیش ئەکوژرێ. جەنگە گەورەکە چۆن دەست پێکا؟ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەفەرمێ ڕۆمەکان، ڕۆم مەبەستی پێ ئەوروپایە، غەربە، ئەفەرمێ یجتمعون لأهل الإسلام، هەر هەموو کۆبنەوە بن بە یەک دەست و یەک دەنگ و یەک هێز و یەک جەیش یەنە سەر ورگی موسڵمانان و خاکی موسڵمانان. پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرمێ فینزلون بدابق، دێن لە شاری دابق لە سوریا، لە ئەعماق، لە مەنتیقەی ئەوێ جەیشەکە و قواتەکە دێننە ئەوێ. موسڵمانانیش هەر هەموو کۆ ئەبنەوە ئەفەرمێ فیخرج الیهم جیش من المدینە، لە شاری مەدینەی پێغەمبەرەوە صلی اللە علیه و سلم، دیارە ئەم پیاوە مەدینە ئەگرێتەوە ئەوێ ڕزگار ئەکا و ئەو پیاوەی کە باسمان کرد بە خۆی و قواتیەوە دێن بەرامبەر بە هەموو قواتی غەربەوە سێ. جا عەبدوڵای کوڕی مەسعود زۆر بە تەفسیل ئەو شەڕە ئەگێڕێتەوە، ئەڵێ پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی ستكون عند ذلك سيكون عند ذلكم القتال ردة شديدة حتى يلتحق قبائل حتى تلتحق قبائل من أمتي بالمشركين. ئەڵێ لە کاتی ئەو جەنگەیە خەڵکێکی زۆر مورتەد دەبنەوە ئەچنە پاڵ کافر و بێدینەکان پشتی موسڵمانەکان بەرێن، تەنانەت ئەڵێ پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی چەندین عەشرەت و هۆز و دەوڵەت لە ئوممەتی ئیسلام ئەچنە پاڵ ئەوان، ئەڵێ مورتەد دەبنەوە. ئەفەرمێ شەڕێکە وقع السلاح فیها وقع اللسان فیها اشد من وقع السیف، کاریگەری زمان تیا لە کاریگەری شمشێر زۆر بەقوەترە، یەعنی ئیعلام تیا دەورێک ئەبینێ لە سیلاحەکان بەقوەترە، خەڵک هەمووی ئەژنۆ ئەشکێ، ئەڵێن تەواو ئومەتی ئیسلام ئەم جارە لەبنیەنن، کافری دنیا هەموو کەوتەوە، ئەم جارە نایەڵن یەک موسڵمان لەسەر زەویا بمێنێ، خەڵک ئەژنۆ ئەشکێ ئەچێ لەگەڵ ئەوان ئەبێ، خوا پەنامان بە. شەڕەکە چوار ڕۆژی پێچێ بەرامبەر یەک، ڕۆژی یەکەم دووەم سێم خوا ناڵێ نوسڕەت بۆ کەسیان ئەمەندە لە یەکێک کوشتن کوشتارێک ڕوئەدا کوشتارێک ڕوئەدا تەنانەت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی حتى ان الطير ليمر بجنباتهم فما يتجاوزهم حتى يخر صريعا، ئەفەرمێ تەیر لە نزیک ئاسمانی شەڕەکەوە تێ ئەپەڕێ یەکێتە خوارەوە ئەمرێ، تەیر تەیر بە ئاسمانەوە ئەبێ زانە چی سلاحێکی بەکارێن کیمیاییە زەڕیە چییە. ڕۆژی چوارەم قاچی ڕۆم ئەشکێ و خوای گەورە نفرەت لە هێز لە گیان و قاچیانە نایەڵێ بە ئەژنۆیان کەون ئەشکێن و ئومەتی ئیسلام سەرەکێ ڕۆژی چوارەم یعنی چوار ڕۆژە خایانە شەڕەکە ئەشکێن بشکاندنێک لە تولی تاریخیان شتی وایان بەسەر نەهاتووە و ئاخر کەوتنی ئەوانیشە هەستانەوەی نییە لە دواوە و ئاخر بردنەوەی دەوڵەتی ئیسلامیشە. باشە بەقوربان. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ موسڵمانان سەرکەوتن دڵیان خۆشە، بەڵام ئەفەرمێ فأی غنیمة یقسم و بأی میراث یسرا، ئەڵێ غەنیمەتی چی دابەشکێ میراتی چی، ئەڵێ حتى يتعد بنو الأب أبناءه كانوا مئة فلم ينجوا إلا واحدا منهم. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ نەوەی یەک بەرە باوک 100 ئەولای لەگەڵا بۆ سەیرەکە یەکێکی دەرنەچووە لە شەڕەکەیا، ئەمەگەر لە موسڵمانانیش ئەکوژرێ. لە دوای ئەم شەڕەوە ئینجا بە قوربان دووکەڵەکە و فێڕۆچوونەکە و دەجال و نیشانە گەورەکان دێت.